ئەزانی کورسات نیوز سڵاوزانەبێت بەرنامەیەکی نوێی فایل و دیاردەتان پێشکەشەکەین. تەوریم جاری بەرنامەکەمان تایبەتە بە کێشەی کۆمپانیاکان لە هەرێمی کوردستاندا. دیارە ئێمە پێشتریش لە چەند بەرنامەیەکدا باسمان لە کێشەی کۆمپانیاکان کردووە، بەڵام بەردەوام ئەو ڕێژەی لە زیادبووندا کاتێکی بیستی ئەوە ئەبین کە کۆمەڵێک کۆمپانیا مایە پوچبوونی خۆیان ڕاگەیاندووە. ئەوەی کە دەوترێت پێش ساڵی 2014 ئەو کاتێک کە قەیرانی دارایی لە هەرێمی کوردستاندا بوونی نەبوو، بە شێوەیەکی باش کۆمپانیاکان کارەکانیان دەکرد و کۆمەڵێک کۆمپانیای زۆر باش لە هەرێمی کوردستان دامەسران. بەڵام دوای ساڵی 2014 ئەو کاتێک کە هەرێمی کوردستان با قەیرانی ئابووری و داراییدا تێپەڕی دەکرد و دواتر شەڕی داعش و دواتریش بوونی ڤایرۆسی کۆرۆنا، ئەمانە هەموو هۆکار بوون کە بەشێکی زۆر لە کۆمپانیاکان کارەکانیان بوەستێنن و مایە پوچبوونی خۆیان ڕابگەیێنن. جا پرسیاری سەرەکی ئەوەیە، ئایا حکوومەت و ئەو بارودۆخەی کە بەسەر هەرێمی کوردستاندا هاتووە، ئەمانە بەرپرسیاری یەکەمن لەوەی کە کۆمپانیاکان و سەرمایەدارەکان بەم شێوەیە مایە پوچبوونی خۆیان ڕابگەیێنن یاخود خۆشیان خاوەن کۆمپانیاکان و سەرمایەدارەکان هۆکارێکن بۆ ئەوەی کە بەو شێوەیە لە هەرێمی کوردستان کارەکانیان بوەستێنرێت. دەوترێت بەشێک لە کۆمپانیاکان خۆیان دەدزنەوە لە پێدانی باج و ڕسوماتی ساڵانە کە ئەمە وا دەکات پارەیەکی زۆر و قەرزێکی زۆریان لەسەر کەڵەکە ببێت، دواتر نەتوانن ئەم قەرزانە بدەنەوە، بۆیە مایە پوچبوونی خۆیان ڕادەگەیێنن. کەواتە لەم بەرنامەیەدا باس لەو هۆکارانە دەکەین کەوا دەکات ئەم کۆمپانیایانە مایە پوچبوونی خۆیان ڕابگەیێنن، هۆکارە سەرەکیەکان چییە و پلانی حکوومەت بۆ لەمە و دوا چی دەبێت بۆ ئەوەی کە سەرمایەدارەکان لە ناو هەرێمی کوردستان سەرمایەکانی خۆیان بخەنەوە گەر و ئەو کۆمپانیانی کە هەن کار و چالاکیەکانیان بخەنەوە کار. راپۆرتێکمان لەو بارەیەوە هەیە، راپۆرتێکە بینین و دواتر لەگەڵتان بەردەوام بفەرم. هەرێمی کوردستان بەراورد بە عێراق تا ئاستێکی باش لە ڕووکاری کۆمپانیا و بەڵێندەران بۆ ئەنجامدانی چالاکیەکان و جێبەجێکردنی پرۆژەکان سەرکەوتوو بوو بژانەوەیەکی خێرا و باشتری بەخۆ بینیوە لە دوای ساڵی 2004ەوە. بەڵام ئەوە تەنها 10 ساڵی خایاند و لە ساڵی 2014ەوە کرتی تایبەت و کۆمپانیاکان پاشەکشیان کرد و زۆرێک لە پرۆژەکان وەستان لە کارکردن. زیاتر لە 22,000 کۆمپانیای گەورە و بچووک لە وەزارەتی دارایی حکومەتی هەرێم تۆمارکراون کە زۆرترینیان لە بوارەکانی جلوبەرگ و خۆراک و پاکەرە و ئۆتۆمبیلدا کار دەکەن و ژمارێک لەو کۆمپانیانەش بەهۆی بڵاوبوونەوەی کۆرۆنا و قەیرانی دارایی لە هەرێمی کوردستان وەستاون لە کارکردن و ژمارەیەکیشیان وازیان لە کارکردن هێناوە. چەندین هۆکاربوونەهۆی وەستان و پاشەکشەکردنی کەرتی تایبەت و کۆمپانیاکان، گرنگترینیان سەرهەڵدانی قەیرانی دارایی بوو کە سەرەتا بابڕانی بەشە بودجەی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی عێراق دەستی پێکرد لە ساڵی 2014 و پاشان سەرهەڵدانی شەڕی داعش و لە کۆتاییشدا سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا و دابەزینی نرخی نەوت لەسەر ئاستی جیهان کاریگەری نێگەتیڤانەی کردە سەر وەستان و پووکانەوەی ئەو سێکتەرە گرنگەی ئابووری. دەرەنجامی وەستانی پرۆژەکان لەسەر ئاستی پارێزگای سلێمانی بۆ هۆی وەستانی زیاتر لە 1200 پرۆژە لە سنووری شارەکەدا و 75 لە سەدی کۆمپانیاکان مایە پوچ بوون و بۆ هۆی لەدەستدانی زیاتر لە 120,000 هەلی کار کە ئەواش بارودۆخ و گزەرانی هاوڵاتیانی قورستر کرد و کاریگەری لەسەر بازاڕ و کەمبوونەوەی خواست دروست کرد. هەر لە ماوەی ئەم چەند ساڵی ڕابردوودا بەهۆی وەستانی پرۆژەکانەوە 850 کۆمپانیا با تەواوەتی مایە پوچ بوون و لە کۆی 1247 کۆمپانیا لە سنووری پارێزگای سلێمانیدا و بلۆککردنی زیاتر لە 300 ملیارد دیناری باڵێندەران و خاوەن کۆمپانیاکان لە بانکەکاندا لێکەوتێکی دیکەی قەیرانی دارایی بوو. دووبارە سڵاوتانە بێت ئازیزان، لەگەڵتان بەردەوامە بین بە میوانداری هەرێک لە بەڕێزان. عەزیز سەعید ڕەشید بەڕێوەبەری گشتی و بەرهێنان لە سلێمانی، محەممەد ئاراس مامۆستا لە کۆلێجی بازرگانی زانکۆی سلێمانی کە بە سوپاسەوە لەگەڵ من ئامادەیان هەیە، هەروەها زۆر بەڕێز محەممەد سەعید بەڕێوەبەری بەدواداچوون و پشکنین و پاکتاوکردنی کۆمپانیاکان کە بەڕێزیشیان لە هەولێرەوە لەگەڵ ئێمە ئامادەیان هەیە. کاک محەممەد سڵاوت لێبێ، سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. من ئەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم، لە ئێستادا لە هەرێمی کوردستان بارودۆخی کۆمپانیاکان لە چ ئاستێکدایە؟ سوپاسی جەنابتان دەکەم، سوپاسی میوانە بەڕێزەکانیشت دەکەم. زۆر سوپاس. پێش ئەوەی بێمە سەر وەڵامی پرسیارەکەت، کۆمپانیاکان بە کۆڵەکەی سەرەکی ئابووری ئازاد و ئابووری بازاڕ و
کارتی تایبەت دادەن درێ بەڕێوەبەرایەتی گشتی تۆمارکردنی کۆمپانیاکان ئەتا ئێستاکە ئەوەی تۆمار کراوە لە کوردستان ژمارە زیاتر لە 30,000 کۆمپانیا تۆمار کراوە تقریبا 26,800 کۆمپانیایان کۆمپانیای خۆماڵین 3,267 کۆمپانیاش کۆمپانیای بیانی تۆمار کراون ئەو بابەتی زەنابیشتان باسییان دەکەن بە پێ کۆمپانیاکان ئەتا ئێستاکە هیچ کۆمپانیایەک مایە پوچی خۆی ڕانەگەیاندووە بەڕسمی ئەوانەی کە دەکرێن لە بەڕێوەبەرایەتی گشتی تۆمار پاکتاوکردنی کۆمپانیایە نەک مایە پوچی کۆمپانیەکان بەڕسمی هەتا ئێستا هیچ کۆمپانیایەک مایە پوچی خۆی ئیعلان نەکردووە بەس ئەوەی داوا دەکرێت تەسفیەکردن و پاکتاوکردنی کۆمپانیاکانە بەڵێ کاک محەممەد هۆکار چییە یعنی بەم شێوەیە خاوەنی کۆمپانیەکان داوای ئەوە بکەن کە کۆمپانیەکان پاکتاو بکەن یعنی ئێمە لە سەرتای بەرنامەکە ئاماژەمان بۆ کرد ئایا ئەکرێ بڵین بەرپرسیاری یەکەم لەم بارودۆخەدا حکوومەتە یاخود کەم تەرخەمیەکە لەلایەن خاوەن کۆمپانیەکان خۆشیانەوەیە بەپی ئەو داواکاریانی کە پێشکەشی ئێمە دەکرێت مەجموعە هۆکارێکن ینی بێ لەوەی کە یاسای کۆمپانیەکان ئاماژەی پێداوە مجموع کۆپارێک یعنی هۆکارێکن کە دەبن هۆکاری پاکتاوکردنی کۆمپانیا لەوانە نەبوونی سیولەیە یان نەبوونی فرەسی عەمەلە بواری کارکردنی کۆمپانیاکانە یان ئەوە تا کێشەی ڕسوومات و باجیش یەک لە هۆکارەکانە کە شەریکان تەسوێ دەکەن بەبێ ئەو داواکاریان هەیتیان ئەو مجموعە هۆکارەیە کە دەبێتە هۆی پاکتاوکردن و داواکاری پاکتاوکردنی کۆمپانیا باشە ئەمە تایبەتە بە تەنها پارێزگایەک یاخۆت بە شێوەیەکی گشتی لە هەموو پارێزگاکاندا ئەم کێشەیە هەیە بە شێوەیەکی گشتی ئەو داواکاریانی پێشکەش دەکرێت لە هەر سێ پارێزگای هەرێم بەو شێوەدا پێشکەش دەکرێت زۆر سوپاس دواتر گەرم وڵات دەستخۆش کاک محەممەد کاک عەزیز ئەگەر باسێک لە ڕۆژی سەرمایەدارەکان بکەین لە هەرێمی کوردستاندا هەمیشە دەوترێت گلەی ئەوە دەکرێت کە سەرمایەداران سەرمایەکانیان لە ناوخۆی وڵاتدا ناهێڵنەوە کاری پێ ناکەن لە پرۆژەکاندا بەکاری ناخەندەی بەنە دەرەوە ئەم بێ متمانەیە بۆچی لە ڕاستیە من بە حەچەکەم باشتر باس لە ئەوە بکەین کە کۆمپانیاکان و سەرمایەدارەکان چن دیارە ئەوەی کە جەنابی کاک محەممەدیش باسی کرد ئێمە لە هەرێمی کوردستانە ئەوەی بە داتایی کە من هەبێ نزیکەی 33,000 کۆمپانیا لە هەرێمی کوردستان هەیە دیارە لەمانە کۆمەڵێکی زۆری سەرمایەدارەکانی وڵاتن کۆمەڵێکیش ئەو کۆمپانیان کە تەسجیل کراون بۆی بەشدار بن لە کاری بەڵێندرایەتی واتە دوو جۆر ئیش هەیە ئیشێکیان بریتیلەوە بەرهێنان واتە وەگەرخستنی سەرمپارەی سەرمایەدار بۆ دروستکردنی پرۆژەیەک لە سێکتەرەکانی وەبەرهێنانە لە چواردە سێکتەری کە وەبەرهێنان هەیەتی جۆرێکی تر هەیە کە بەڵێندرایەتیە ئیش بەڵێندرایەتی واتە حکوومەت کۆمەڵی پرۆژەی هەیە بە شێوەی ئیعلان و کەمکردنەوە ئەیا بە کۆمەڵێ کۆمپانیا و کۆمپانیەکانیش جێبەجێ و بە پێی ڕێژەی کاری ئەنجامدرا و پاریان بۆ خەرجەکرێت دیارە حکوومەت ئەوەی جەنابتان باستان کرد ئێمە کرێ هەر وەکو دوو بابەت قسەی لەسەر بکەین بابەتی یەکەمیان بریتیە لەوەی ئەو پرۆژانن کە بە هۆی ئەو باباتانەی کە جەنابت باست کرد لەو زروفانەی لە شەڕی داعش و لە نەبوونی موچە و لە ئەو ناردنی بودجۆشە بودجەی کوردستان و کۆمەڵێشتی بابەتی ترکە ئەمانە هەمووی ڕێگری بوون لەوەی پرۆژەکانی بڵێندرایەتی بکرێن کە ئەمە نەکرا دیارە ئەو کۆمپانیانە ناتوانن ئەو بڕە پارەیە کە لە بڵێندرایەتی و لە کارەکانیان وەرێگرن تا ئیدامەی کۆمپانیەکانی خۆیانی پێ بکەن بۆیە هەنێ لە کۆمپانیەکان ناتوانێت ئەو زەریبەیە یا ئەو پارەی کاوی مانگانە یا ساڵانە بیدا پێی نادرێت کە 6-7 ساڵ نتوانێت ئەو هیچ پرۆژێک جێبەجێ بکە بۆ ئەو پارەیەشی کە هەیەتی نەدرێتەوە بۆیە ناتوانێت ئەمە بابی دووەم بە کە قسەی لەسەر بکەین ئەویش وەبەرهێنانە وە پرۆژ وە سەرمایەدارەکانە سەرمایەدارەکان هەڵبەتە ئێمە ئەتوانین لەسەر بابەتی قسەکەین ئەم زروفانە کە کاریگەری کردوتە سەر پرۆژی بەڵێندرایەتی بە هەمان شێوەش کاریگەری کردوتە سەر پرۆژی وەبەرهێنان بۆ چکم یەکەم وەبەرهێنان ژینگەیەکی وەبەرهێنانی تەندروستی ئەوێ تا بتوانی ئەو وەبەرهێنرە بە شێوەیەکی ڕاست و دروست پارەکەی پارەکەی خەرج بکە لە دروستکردنی پرۆژەیەک لەو پرۆژانەی کە ئەبێتە هۆی
بوژانەوەی ژێرخانی ئابووری وڵات و لە هەمان کاتیشا ئەو ئەتوانێت لەو پرۆژەیە بەرهەمێکی هەبێ کە لە بازار ڕاستساغ بێتە ئەو بەرهەمە. بەڵام کاتێک کە بودجە نابێ، پارە نابێ، موچە نابێ، قەیرانێک لە قەیرانەکانە بێ، کۆلۆنایەت و جۆر کۆمەڵێ بابەتی کە کەمانە هەمووی گاریگەری لەسەر بازار ڕەبێ، ئەم بابەتە ئەگوازرێتەوە بۆکوێ بۆ وەبەرهێنەرەکە، یعنی چکۆم بەرهەمەکەی خەرج صرف نابێ. دوو کاریگەری وڵاتانی دەوروبەر کاریگەری ئێمە ئەزانین لە دەوروبەرمان ئەم وڵاتانە و عێراقیش لە ناوەڕاست و خواروی عێراق ئەوان ئاسانکاری زیاتر ئەکەن، یعنی توانوانە یعنی وایان کردووە وا لە وەبەرهێنەری ئێمە بکەن ڕووبکاتە ئەوان. بۆیە ئەو ئاسانکاریە بۆ لە هەرێمی کوردستان دەکرێت. ئێمە هەوڵمان ناوەوە ئێستا لە ئاسانکاریکی باشەکەین و ئێمە هەوڵێکی باشمان ناوە هەم لە ڕووی ئەوەی کە بتوانین یاسای وەبەرهێنان خەریکی هەموارکردنی یاسای وەبەرهێنان و کۆمەڵی ئاسانکاری باشمان تیار دەکردووە. دوو وا خەریکی دەسەڵاتەکانی دا ئەبەزێ بەم زمانە کە بتوانێت ئاسانکاریکی ئەوە نەبێ ڕۆتین کەم کاتەوە بۆ وەرهێنەر بۆی بتوانێت وەبەرهێنەر ئەو کەسە سەرمایەدارەیە کە تۆ بۆ جێبەجێکردنی پرۆژە گەورە و گرنگەکانی وڵات تۆ ئیعتیمادەکەی دەسەری. بۆیە ئێمەش ئێستا لە هەوڵی ئەوان بتوانین ئەویان بۆکەین و ئەوەش کە جەنابەت باست کرد و پرسیارەکەی جەنابەت ئەوەیە ئێمە وتمان ینی دایمەن هەموو وڵاتانی دنیا هەوڵایە ئەو سەرمایانە لە وڵاتەکانی تەڵاکێشێ بۆ وڵاتی خۆی بۆ ئاسانکاریانەی کە ئایکا و وڵاتانی دەوروبەری ئێمەش ئەم کاریگەریان لەسەر ئێمە هەبووە. دوو ئەو ژینگەیە کە لە ناو وڵاتی ئێمە نەبوونی قەیرانی دارایی و نەبوونی موچە و ئەو کێشەیە کە لەگەڵ حکوومەتی مەرکزی و حکوومەتی هەرێم و ئەم بابەتان هەمووی کۆمەڵێ فاکتەر بوون کە کاریگەریان ئەگەڕێ وڵاتکات محەممەدکەوەتە ئەکرێ بڵین لە ئێستادا ژینگەی وەبەرهێنان لە هەرێمی کوردستان لە مەترسیدا. سپاس لێنەخان، سپاس بۆ کورسان نیوزیش بۆم دەرفەتە. ئەگەر کاتم بێتی ئەمەیە یەک تۆز بگەڕێمە دواوە بۆ بووی وێنەکەت گەورەترکین بۆ بینەری خۆمان. باشە کە مەبەسمان چیە لە وەبەرهێنان لە هەرێمی کوردستانە؟ با یەکەم زار باسی بکەین. ئەگەر بمانەوێ بە شێوازە ئەکادیمیەکە یاخود دراسەیەکی واقعی وەبەرهێناکە لە هەرێمی کوردستانە ئەبێ بگەڕێنەوە بە ساڵی 2006 و دەرچوونی یاسای وەبەرهێنان. لەگەڵ دەرچوونی یاسای وەبەرهێنان پێشتر هەرێمی کوردستان یاسایەکی نەبووە کە وەبەرهێنانی دیارڕێخا. لەبەروی هەرێم تازە عێراق کەوتو مەرحەلێکی تازەوە، هەرێم بەرەو دەرکەوتنیشی تازە ئاهات. ئیشی لەسەر ئەوە ئەکرد چۆن هەرێم بە دنیا بناسێنەیە کە کەشێکی وەبەرهێنی سەلامەتی هەیە مقارنتن بە شارەکانی عێراق لە ڕووی ئەمنیەوە سەلامەترا. بتو ئەتوانێ ژینگەیەکی باش و دەرفەتی باشتری وەبەرهێنان بڕەخسێنێ. بۆیە قانونی وەبەرهێنان کە دەرکرا لە زەردەمی خۆیان قەبزەیەکی گەورە بوو بۆ دنیای ئەو کاتی وەبەرهێنان. بەڵام لەگەڵ تێپەڕبوونی کات و ناسانی هەرێم بە دەرەوە بەشێکی سەرمایەگوزاریی زۆر لە هەرێمی کوردستان ڕوویان تێکرد لە دنیای دەرەوە ڕوویان کرد لە هەرێمی کوردستان لە زۆربەی سێکتەرەکانە و بە تایبەتی سێکتەری ئەوەی کە لە بە زۆر بەرچاو بکردی نیشتەجێ بوون و بەشێکی بۆ پیشەسازیە و سێکتەرەکانی تریش ئوشکەم تا زۆر. بەڵام لەگەڵ هەڵکشانی ساڵەکانە کە سیرەکەی کێرڤەکە تا ساڵی 2013 بۆ چواردا زۆر بەرز بووانی وەبەرهێنان ژینگی وەبەرهێنان زۆر مولایم بوو بۆ وەبەرهێن لەبەر ئەوەی هەموو فاکتەرەکان لەگەڵ ئەوا بوو. یاسای وەبەرهێنان ئەتوانین بڵێن یاساکی تا حەدێ داڕژاو بوو بۆ بەرژەوەندەکانی خودی وەبەرهێن و کۆمپانیاکان، بۆیە زۆر بە خێرایی ژینموویشی خێرا هاتنە پێشەوە. لەگەڵ دروساڵی هاتنی 2013 ئەومان ئەبگە بمانەوە وێنەکە بە گەورەتر ببینین، ڕاستە ئێمە دوو هۆکاری سەرەکیمان هەبوو کە یەکیشیان بڕینی موچەی هەرێمی کوردستانە لە بەقا و دووەمیان دروستبوونی شەڕی داعشا. ئەوەمان لەبیر نەچێ سەرمایە ترسنۆکترین فاکتەرەکانی ناو بەرهەمێنانە لە هەموو وڵاتێکە لەکوێ دڵنیایی لێنەبێ وەبەرهێنان و سەرمایە ڕوو لە شوێنە ناکە. بۆیە لەگەڵ هاتنی ئەو دوو فاکتەرە ئەمە ئەم دوو فاکتەرە خۆی کردە ناو ئابووری هەرێمی کوردستانەوانێ. بەڵام کۆمەڵی فاکتەری لاوەکیش هاوتابوون لەگەڵ ئەوەی کە وەبەرهێن نتوانێت دەرەقەتی ئەم جۆرە لە زەختە بێ کە ڕوبەڕووی بێتەوە. ویش لەوانە نەبوونی کرتیشی بانقیە کە بتوانێت تەمویلی پرۆژەکەی ئەو کار لە کار ڕانەوەستێ. سێکتەری بانقیمان لە کاتێکا سێکتەری بانق سێکتەرێکی زۆر زینوی ئابووریە و دعمی هەموو مەشروعەکانەکە سیرەکەی کەمترین وەبەرهێنان لە سێکتەری بانقیایە. ئەمە وەکو لایەنێک، وەکو لایەنێکی کە قانونی وەبەرهێنان جۆرێک لە مەتاتی تێیە، یعنی ئەتوانرێت بە پێی پرۆژەکانی بۆی زۆرترین دعمی و پرۆژانەکە کە وەبەرهێن خۆی لە قەرە ئەیات و ڕێپێکی خێرا بەدەستێن و کردی نیشتەجێ بوون. ئەمە بۆ کۆمپانیاکانیش دەکرێت بە هەمان شێوە بێت بۆ هەماژێک کە تۆڵی وەبەرهێن 2000 کۆمپانیاکان وەبەرهێنان ئەنجامێن. جگە لەوەش بازاری هەرێمی کوردستان بە ڕازگۆ بین بازارێکی بچووکە و مامۆساش ئاماژەی پێیە. هەرێمی کوردستان بازارێکی بچووکە بۆ سەرمایەداران و کۆمپانیاکان.
و سرمایداری ما زور کم سیکن جمعی او برهنانی او کمپانیانی که هولیان بازاری هرم بپرن و با بازارکانی تری شارکانی تری عراق یا خو سنوری بازاری هرم تی پرنن زور کم من عددیان بوی لکاتک که قیران کان هاد شر دعش هاود هرمی کردن نیتوانی کاتک بازارکی جوری لدکشانی بخوی بینی و برهنی اما کمپانی اما نیتوانی بازار ببره مکانی ساختو بدوزه دو تاکو بره مکانی ساختو و هیچ چیزی تری له کارکن اما نمان توانی و کمپانی کان من بجوری گور کین بجوری دعمی ام کین بتوانی بره مکان ما بگین نی ولاتانی چوار دور لکاتک اگر بنمونه بینی نو ما مساجینگی ولاتی اما زور ملائمه بتابدی در کشتو کاله بره مکان ما بگین نی ولاتانی خلیص ک ولاتانی ک هیچ جور دافع شی باشه بلام امل برام بردا زمینه خوشکر من بو اوی ک کومل کمپانی اجنبی اخو سرمایداری اجنبی لنا هریم کردستان یعنی زمینه کی وان بو برخصه ک بتوانن کارکان یم کنجا ام زمینه بو برهنرکانی خومن نرخصه اگر سیاسی و برهنان کنی تو تقریبا محاوله ک جور له هاو تاکردن لما فدابین ک هم بو برهنی بیانی هم بو برهنی ناخوی لدابین کردنی زوی ولا ترجیع کردین یعنی بلام ک بار دوخه ک هاته پیشوانه و کو پیموتی و برهنی بیانی سرمایه بیانی ترسنوکه یعنی لولات انا من توانی بردوام اچه درو او کشی که هرمی کورسانی پیاتیا پری جنگی ابری جنگی و برهنان و جنگی کمپانیاکان شلقان بجوری ک نتوانن با ام واقعش اگر بمانی همی خونی ابی بلین راس دافعک معنی دافعی کی گشتیک بریتل قیران کان دافعک معنی پیوسته با خودی جنگی گشتگی ک باس ما کرو نبونی سکتر کان اوش مال بینه چه تاچی و برهن خان کمپانیاکان لولاتی اما بو پی ک بکگراوند استثمارات و برهن لولاتی اما بکگراوند شی دور نیا خونوی و برهن کانش بو بازار و بو دنیای اسای ابوری خونی کی زور ورد نیا اما حقیقت یک باشا باشا کاک عزیز تواندرا او یکسانیه دروز بیاد لنیوان سرمایداری بیانی سرمایداری نوخو و که محمد اماجی بیکر هولی او دراکا ام یکسانیه دروز بکره کرا اما دیارا دو جر هول من ناوه سرطایی و برینان که دستی پیکر و برینان و یاسای و برینان یاسای جمعه چواری سالی 2006 دروز بود دیارا یاسا که بو کاتا یاسایی که گرنگ و زور تکمه و باش بو چکم یکم جر من بو ایمال به تجربه چی وای ابروین و توانی من کمال پروژه باش بتوانین و خلقی که زور را کشین با هرمی کردستان البته وقتا نزدیکی به سلطع دوان زی و برهنان بیانی بون و هات سرمایان هنا ایره بلام هم دیسان ابی ابرو بگرینو با اوی او اوان که اوی که جنابی کار محمد جباسی لیا کرد یاره تو ابی جنگی که احرام با و برهنان درست که و او کمپانیا بیانی نش دائما لجنگی احرام این شکن و اما زنین هر سنتی جیانی انسانی شر و عیل هر شونک شونکی آرام بود زیادتر لیمینه تو. باید اما اگر بین بو او دخ او زمانه بله کاتی کی باش بود و زمانی کی باش بود بله که ام ظروف کان هاتن آوانه لو ظروف کجرانه بون که رایگر بون لسرمایه دار بمینه تو. یعنی وان کرد سرمایه دار نیت اترجاری که ش ام جنگیه چالکا و بروه بلام اما حالا چی که من استگر و اگر ام کش کرونا نبوده و نخوش کرونا اما البته لسالی 2019 و لم کامینی تازه زیادتر کاری که باش کرده بو اوی نخشی و برهنان درست بکری و یا سی و برهنان هموار بکری تو و پلان هبه کم لدنیای سرمایداری تو ابی پلان و نقشی و برهنان تهبه اگر تو برهنر آراسته کرد و عطا تو بشوی کی تندرست و برهنان که لحظ ولاتی لغوات کنی دنیا تو دو بابت هیا پیوتری تریدینگ اینوستمنت ام دوانه اگر هر دوچان که منو که محمد و اگریت و هر دوکمان ام دوانه به یک و بو کاری کی گرنگ و برهنانی کی تندرست و آراسته کی راست رو بلام اما لسالی 2000 بابلین 2020 پلانی 2020 من اعلان کرد که اما یست من بشه وی نقش رقابه که بتوانیم به تواوی و بکین و یستیش من او بکین که بتوانیم پیوندی به همو دنیای در او بکین و زوری لولاتا کانیش کارمان بوای که اما سردانیان بکین بروین اوان بین بشه وی که بتوانیم جون ویچر یا بشه وی که علا پیوندی اک درست بکین بتوانیم به هر دوله پروژه اگر لوی بیلی رو بیه را گورینه و زنیاری گورینه و بشه و یک بتوانین او شونانه البته اما شون منظوره و جنگه من هیا و او پروژانی که گرنگ لهمو دنیا که پیش سازی کشتوکالی گشتیاریه اما جوانترین جنگه و
شن من هیوی و امش کاری که گرنگ با برهنان و اوسی سектор گرنگانان و که اتوانن به تعاوی کاریگریان نصر جرخانی آبودی ولاته بیه. گرایم پلانی بیست من اعلان کرد و دنگانوی چی باشی ها بو بلام قیرانی کرونا براسی دستی بستینا جاری کتر و رگر بو و دیسان و دوباره بونوی نبونی موچا و های جاری کتر ام دوبابتا دیسان و لگل عراق شاو بو بله هم لگل حکومتی مرکزی امانه همونی بلام نایشاری نوا اما اصلا پلانی که تازه این زور باشه و... دراتر بس لو اکین پلان تن بول موجود چی دبید بلا عزیزان اگر اما تأکید اگر لو امارا نبکینه وکا وکی لراپورتا کشا اماجی پیکرا لصاحف تاو پینجی کمپانیا کانی سلمانی ما پوج بون و سو بیست هزار کسیش بیکار بون میران کامل و تبیجی لقی سلمانی یکیتی بلندرانی کردستان دیاره بو روزنامه بازرگانی و پیشه‌سازی اماجی بو کردو که در انجامی چند سالی قیرانی دارایی و وستاندنی پروژکان چند در انجامی بو لوانه ما پوجبونی 850 کمپانیا برجی لسا 75 وستانی زیاد لا 1247 کمپانیا بلوک کردنی زیاد لا 300 میلیارد دینار لا بانکاکانی سلیمانی نمانی هلی کار بو زیاتر لا 120 هزار کس لا پروژه کان دیاره کاته که پروژه کان اوسته و کمپانیا کان کاری نامنه او کارمندانش کلوین بگومان بیکار دبن بو بس لو کرا و که زیاتر لا 120 هزار کس لا انجامی وستاندنی پروژه کان او بیکار بون طبعا لبری او رجه تنها چن کمپانیا کار دکا و شوین یان دگریتا و بله کاک محمد من اگر مو بولای جنابت امیت او پرسیار د لبکم کدلن لبری او رجه تنها چند کمپانیا جایی دکریت وای. یعنی ام جوازی لیان کمپانی کند بوچی. بس لو دکریت که او کمپانیانی که سرمایه کنیم بچوکه و کمپانیای بچوکن امانه به درجه یک لم بارو دو خیک دوایانه هب ولم چند سالی دوایدا ضرر مند بون. بلام او کمپانیانی که با کمپانی زبلاح کن ناو دبلینو سرمایه کی زبلاحیان هیم هیچ کاریگری کی لسر آوان دروز نکردو. اما تا چند راسته؟ او بابت از جاتر پیوندی با ایشکی کارکی امنیه و دایره تزیل شرکات براستی بس من دمه آماجه باوی بدم که تزیل شرکات و او شرکانه که تومر کراون حتا سالی 2013 کرفکان برو برزبونه و دسو یعنی سالی 2013 تقریبا 3000 شرکت تومر کراوه کمپانیا تومر کراوه 420 بیانیش تومر کراوه لپار 2013 بهوی او قیرانانی که او میوانانش آماجه ان پیدا هاتنی داعش و قیرانی داروی آنا کرفی شرک کمپانیا کان لا دابزین دابون هات استا کش استا حکومتی هرم برنامه دا پلانی او ایا آسانکاری بو تومر کنی کمپانیا کان بکا لرگای بسنوی کمپانیا کان با بازو با دستبری کوملایتی و هر وا آسانکاری لتوماری کمپانیا کان استا وک هنگاوی کم تومار کنی کمپانیا کان لا بروبراتی گشتی تومار کن لرگای الکترونی تومار تکری ل پلانش دا لا گوارکان تریش یعنی هنگاوکان تریش وش پاکتاو کردنو گورانکاری لهر کمپانیا یک اویش با الکترونی بکری لما وی کاک محمد بشگ لخوان کمپانیا کن گلی او ده کن کاتی که اگر پیشتر پیش اوی که سیستم که با الکترونی بکرید رنگ دامزراندنی کمپانیا یک زور آسانتر بوبه بلام لیستا دا بوی که با الکترونی اکری رنگ تنها دست بسرا گرتنی ناوی کمپانیا یک بلانی کمو با شش مانگ او ناو نگرن ریتاوا یعنی امانه ام کارانه که بمشه و دوا دخریت امش پتانوان نیه هو کاری به بوسستی کاری کمپانیا کن نه خیر او مبالغه ل بابت کی دکلی کمپانیا استا نو خو نو ل دو شوین استا کی ددری ل جوری بازرگانی ولایمه دو موافقه ل سره دو زارن موافقه دکری رضامندی ل سره او ماویز ورج نه خیانی اگر ناوکا گونزاو بی او بی دوباره نبی لوانه به یک روز شکانی تاو دبی بلا اگر لسلمانی حجزی ناویک بکیت قد بیگ روش طواو نابید یعنی رنگ لهاولیر بوشی ویبی بلا لسلمانی لبرو ایدچه تا هاولیر و سیستم کردکات بوشی ویبی جاوازین نا خوی نایت با هاولیر لبرو الکترونیان داخلی سر او کدی الکترونی با الکترونیان داخل دبی سلمانی دو هاکو هاولیر فرقی نیه جاوازینی لبشوی نا بس ناوکه بدوش شوند په پیاسه عراقی پیوسته یکم ځار جوړی بازرګانی موافقه لسنه ناوکه او د بروبراتی کشتی تو مارکیټ نی کمپانی کان رضامندی لسرده ده
بس هموشي همو بابتكان بيق روشتاو دبي اگر ناوكا قنزاو بيو بوشيوه كياسا باسي كردوا بلد اوان مبالغه كدلن اوان دا روشة دا خياني اوان دا كاتي دويت باشا جیاوازی لنیوان کمپانیای ناوخویو کمپانیا بیانیکان دا لاستادا هه یاخود بشوی کیتر بلین وضع کمپانیا بیانیکان چونه لاستادا لهرمی کوردستان هیچ جیاوازی گنیه به ما با رون بکینوا کاری بروبراتی گشتی تو مارکتنی کمپانیاکان پیدانی بروانامه تو مارکردنه بس و کرنوی لقی کمپانیای بیانیه بله هیچ جیاوازی گله کله تو مارکتنی کمپانیای بیانی خو مالی نیه للای اما بس کده چې کار دک او پیوندی به او شونه کچالا چګل زیبه زده کملتی کار کدن لور دګری بس دایره کمپانیا کا پیوندی به ونی کله لو چون ته مامره لګر دک نو چونی لګن لکن به پیرن ما یکانی خو یان بس زور باشه دس خوش دتر ګرمولت کاک محمد اگر بس ګله بیکاری بکن نمانی هلی کار بو زیادتر لسو بیست هزار کس لانجام وستانین پروژه کنه اما کار ساد نیا خوی با سرطه پیناسی بیکار کن دبروی اما پیشوی جوابی و پرسیار با ما حزکم باسی گاپی بکم که لناو سیستم و قانونی ولاتی اما اوج نبونی یاسای کار لحریم کرسانه اوی که ایسا لعراق بونی یاسای جمار سی و حوتی سالی دوزار و پانسی کارا کتیا باسی پیناسی کار کرا و پیناسی بیکار کرا و پیناسی که بلام لحریم کرسانه جاری یاسای چی کارمانی تاب زنی بیکار چی با بیکار حساب کن بویا هر رقمی هر داتا بود ریکت اما او داتا تنها تخمین کردن تنها رجماری چی گریمانی یا کل رقم مسجد شرکت کان و نه اگونجی درابه بویا اگونجی او جماری زور لوا گور تربه طبعا موضوعی بیکاری هر بابتش ابوریانه نیه هر بابتش اون بلی کسگ لکارک داب راو بدوی کاری چی تراگر نه خیر تدافع کوملک کارلیشی کمالاتی حتی سیاسی امنی امانی لی اکوید دست کنم دو عطر کسی بیکار کسی که دعوی مافی خوی که لنه اولاته که هی بی وکو کار جا دو عطر باب زنین کسی بیکار چیه لنه اولاته طبعا بیکار اما نتوانی هر کسی ببینین بلین اما تو بیکاریت نخیر ده حتی لحرمی کردسانه همو من روشانه او مناقشه من تیاد دروسه بیکس که گنجه که بینین لنه من بیکارم بلان پی الی دوش فدری سیر که نخیر لزمی بیکار لوانه بونی نبه بیکاری چند مرجشیه یکم مرجان اوی ابی که تمنی کار کردنه به هجدا بو شخصوصی دانی کرو لا قانونی عملی عراقیه توانه کارکردنی هبه جستی و ذهنی باشه آرزوی کارکردنی هبه و با دوی کار ابگر و دستی نکه و کابانی مالو خون کار نبه کواتا ایم جار پیویس ما بایو لیاسا یک در کین کسی بیکار لحریم کردستان بناسین این چیه بوی لسر زبعی و پلان دارین بگو من او جمعه کاتا و گنجه کلمال و دانیش تو قاتی خصوط سر قاتی و با موبایل که خیلی تو رقم ولایت یکان و بدوی ایش دانا گرد و گلیل حکومت ایش دکان که ایش نیا بدوی اما بیکار نیا اسیک ابوری بچاویشی واقعیان ترشتا کن تپی ناسه اکا نک بچاویشی عاطمی نک بچاویشی مثلا کمالایت یعنی بچاویشی واقعیان تر طبعا او صوب سدو هزار اگونجی او جمعه زور زوله و زیادر بیت طبعا تو کاد گنجه بیکاره که تو تاقیق لولاتا اکو جید تو گنجه خریجی زن که پیمانگی تاکر لما لودانی پاش فتری او سکیلانی او مهارتانی که لزان کل پیمانگا فیری بو برای برکبت یکی پاش فتری سیره که اگر بازاری آبوری شاک ببی اگر بازاری دستی کاری شاک ببی سیره که نه توانه منافسی کریکاری چی بیانی بکنه لروی مهارو لروی توانه شخصی و لروی سکیل شخصی خویه و بوشون پوتو مو دیک او طاقت کبت کرو لنا ولاته کتا بو او بک گرینگلیرا یا سای شي کارمن هبی کتیا یا مافی بیکار د سبکری انجا یا سای کار من هیه بلام ام یا سای پیتوانی پیوستی به هموار کردن و بسید چونه یا سای کار لعراق هر بوایا طبعا همو یا سای کار لعراق وان وکو عرب الله حبرون الورق تطبیق کردین یا توزیع قرص اگر سید یا سای کاری عراقی بخوین تولی براسی یا سای چیز و پرفکتا بلام تا چون کاری پکرا او نظرم اوی که گرنگ ایسا خوانه ای باب کریا یک آماری چی درست من لبرن سای باب بیکاری لحرمی کسان دو پیویست من باویا ایم بیاسا و برهنان رژی بشدار بوانی دستی کاری نو خوی دیاری بکن به نمونه ما سیر کن که کات قیرانی دارایی رویا یا خوی که شر داعش رویا با دوای کووید 19 نشاد و همان تداوی اینی هبو سیر کن بشه که زوری کریکار بیانی کن هرمی کردستانی هم بجه هست لهمان کات کریکاری نو خوی نیتوانی شوینی او با طاعتی بگریتو
بو چون کنی توانی هریمی کردن دستی کاری هریمی کشان سود ل مهاره سود ل و تکنیکا تکنیک و تکنولوژی و غیره که دستی کار بیانه که لگ خوانه هنر بیان به هریمی کردن اما شروع جاری کیتر گرفت و کیشی بو کسی و برهنو کسی کمپانی کند روز کرده و که وقتا موضوعی خوان نوی بیکاری ل هریمی کردن چند بعدی ل خوی غیره هم بعدی چند وی کپیوست با لانی قیران کانو هم بعدی چند بعدی شی کمالاتیه چند ها شیرازی خزان ل ملت علاشه ببونی بیکاری او کات پتان و اگر بشه کی زوریم پروژانش بخرنو کار هشتا کیشی بیکاری حتی او یا سعی کار من نبی ما في كريكال لنا وشون يا سامان هي ما في وبرهني بارستوا يا سايك ما نبي بتوكمي بفعلي ما في كريكال لا مينيمم ويج ك نزمتين أصلي دهاتا بوديارية كابو ساعات يشكر كدن ك كسي خاون كومبانيا ناتشارك معانا لزمان اجتماعي لكارباري كمالاتي أم كارمندة توماركا تا دنیایی نین بکریکاری و دستی کاری ناخوی کتو کل کرتی چی کار تایبت کار اکی پاش تیپراندنی تمنه دوی اوی کتو لدستبری کمالاتی تو مر کراوی و مانگانه خوان کار ما فی تو للای حکومت دابینه که هاو شیوی کارمندی چی حکومی خانه نشین ابی دنیا بی توانی همان معیشتی اوت با دابینه کری نا توانی او سیقه با دستی کاری خو من بگرنی نو با دایما بینی گنجی ایما دستی کاری ایما طاقانی ایما ایش بیر لوا کاتو چون لحکومت تعین بی اگر موچیکی زار کمیش بی اگر لکاتی خوش اوید نگره بس ایش بلسلو که لحکومت تعین بی با ایما پیویس من باوی کسیقه بگرنی نو لن با چی با گنجی ایما با طاقی ایما کبچه لکرتی تایبه تا ایشگاه یا لانی کم فیری بکن سیکتر ایشگاه که خوی حزیلی زور باشا که عزیز چارنوسی او پروژانی که لاستاد وستاون چیان بسر دید او پروژان؟ من بسیم توضیحی که کرز زیادتر بروم لسر کنوی لسر با بتی او خلکانی که بیکارن یاره ایمان ل 2012 کس تعین نکراوا و کس دان نمزراوا ل دزگاه کانی حکومت البته سالانه نزدیکی 10,000 در شوی زانکو پیمانگا کنه اگر اوج ماری که جنابت باست که لیکی به تو اکات آنها بالضبط از یعنی 122,000 کس هیا البته اما نه هر بخوی راگرتنی پروژه کنی بلندرایتی و امل 2012 لسال کازیات ال چل پروژه مالت معنیه لو اسنائيا لو كان صاليا كصالا كان 2004 و 2005 انا تنها 5 يا 6 يا حو مول الدراوة ام دو كاريغريا هم جماركان خوي وكو صالانا خلقتها بوا ك واي كردوا كخلقي كي زور بيت بازار و تخرج كاو بيت لتول هنگاوي كشت نبي بو وي بتواني تو ام خلقه بت دام زريني يا لا كومبانيا كانيش كا يا شوني كي كاري بو بدوزيتو اما انا بهم كاري كاني ام دو انا بولا سلاوا بالنسبه بسيركي وستاني بروجا كان شارا نوسي او بروجا نوسي وستاني بروجا من اگر بلندرایتی به دیار که حکومت بودجی نبود، اوتوماتیکیان پروژه وستاوا و هر کات حکومت جاری که گرای و سر اوی ک بودجی ک آسایی خوی هبو که چن بودجی که ال سالانه ل حکومت خارج کری و ک بودجی هو برینان و آسایی و کمال تکمیلی امانه کمال بودجن که اگر امانه خارج بکری او پروژانی حکومت جاری که بکی او برنامه که هیا و استش که ما حکومت ایستا هولی که یک کامل پروژه که تو کرد باشه که عزیز همیشه که تک بس لکشه اک دکین بس لفراغ یاسایی اکین لمجالی و برهنان ده کشه یاسایی و فراغ یاسایی من هی؟ ایم فراغ یاسایی من نیه لیاسایی و برهنان البته یاسایی هرنان لپیش سر بیدایتی که بسکانیش ما باسم کرد که با روژی که درست بو یاسایی که زور توکم و بلاتانی نزدیکو دورو برمان و عراقش توانی سود لیاسایی ایم ورگریه چون یاسایی که بود زور باش بو بایی توانی ایم کامل یک پروژه و کوکاک محمدش باسی کرد البته با اوکاتا هم با اوکاتا ای بو استا اها بو من یک نمونه یک تیمه سالی 57 مصر یا سایه و برهنانی دانا لوکاتو تا سه حفجر همواری کرد تو حفجر همواری کرد تو بایی لگل بابت کان و کات کان و روز کان بگنجی کات پرسیار که منیش اول پیوستی به هموار نیست بله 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 اما البته 2011 حالا که من نب اوی همواری یا سایه و برهنان بکری تو چون با ظروف او بود ولی من دعای که قیرانها تو آمانه همی بخوی وستا ولی من استا لکاتی استا یا و خیلی کین کاری که زور باش ل مارک نوی اسای ورینا نکین بشوی گنجاو به لگل استای حریمی کردستان
وڵاتانی دەوروبەر کاراسانی و سزاشی کرد. باشە پێتان وایە ئەگەر ئەم یاسایە هەموار بکرێتەوە، ئەگەر هەمووشی نەبێ بەشێکی ئەو کێشانی کە لە ئێستادا بوونی هەیە لە بواری وەبەرهێنان چارەسەرەکە؟ دوو بابەت هەیە کە بابەتی وەبەرهێنان چارەسەرەکە. ئەویش یەکەم تۆ لە یاسایەکی تۆکمەت هەبێ و کار ئاسیانەکانت چییە بەراورد بە ئەو وڵاتی دەوروبەر و ناوخۆ کە هەتا چی ئیمتیازاتێکەکەی و چۆن ڕێگری لە هەر کێشەوە. بابەتی دوومیان بریتیە لەوەی دەسەڵات. ئێمە هەڵبەتە کارێکی باشمان کرد بۆ ئەوەی مەبەست لە دەسەڵات ئەوە نییە تۆ دەسەڵاتت بێدارایی ئەوانە لەوەیە تۆ ڕۆتین کەم بکەیتەوە بۆ ئەو کەسان چۆن ئەو سەرمایەدارانە زوو بێزار ئەبن لە کاری ڕۆتین و بردن و هێنان. بۆیە باشترین وایە و ئێمە ئێستا لە هەوڵێکی تازێن کە ئەوەی بە شێوەی پێوتریوان میندۆ یەک پەنجەرە کار بکرێت بۆ ئەو وەبەرهێنەرانە کە بتوانین بە شێوەیەکی ئەمەلی ڕۆتینیان لێلابین کە کارێک وا بکەین بتوان ئەو وەبەرهێنەرانە پێیان خۆش ببێن پرۆژی وەبەریان بکەن و لە ماوەیەکی کورتە بتوانێ مۆڵەتەکەی بەدەستبێنێ و تۆ بەرامبەر بەمە کۆمەڵێک کار ئاسانی و ئیمتیازاتت هەبێ بۆ وەبەرهێنەرەکە بەرامبەر بۆ دیسانەوە کۆمەڵی سزا هەبێ بتوانی ڕێگریکەی لە هەر بەلاچوونێک هەر کێشەیەک هەر گرفتێکە دروستە بێ بۆ پرۆژێ بتوانی هاوسەنگیە بۆ پرۆژەکانی وەبەرهێنان. کاک ئازیز لێپرسینەوە تا چەند گرنگە و تا چەند لە پێشترا هەبووە؟ یعنی ئێمە هەمیشە باس لە وەبەرهێن و سەرمایەدار و مافەکانیانەکەین، بەڵام لە هەموو وڵاتێکیش داوایە هەمیشە لە بەرامبەر مافا تۆ بەرپرسیارەتیەکت لەسەرە. کاتێک ئەو بەرپرسیارەتی وە خۆی جێبەجێ ناکەی دەبێت لێپرسینەوە هەبێ. ئەم لێپرسینەوەی هەبووە لانەخان ماوەتێکی پێوتری مانجمێنند واتە بڕێوە بردننی لە ماڵی خۆتەوە دەست پێەکە. ئەم لێپرسینەوە لە ماڵی خۆشتەوە ئەگەر نەبێ ماڵەکە شتێکە چێ ئەمە ئەگەر بیگوازیتەوە بۆ کوی ژیان بە وڵاتێکیشەوە بریتە لەو زۆرە مانجمێنتە لەو زۆرە ئیدارەدانە کە تۆ ئەیکەی وەبرهێنانیش ئیدارەدانیوێ واتە چۆن ئێمە ئەتوانین ڕێگەیەک لە ڕێگەکان بتوانین لەگەڵ ئەو وەبرهێنەرە سەرمایەدارانە کارێک بکەین بە شێوەیە کە حکوومەت ئەوە لێیان نزیک بێ بتوانێت سەرمایەکانیان بە شێوەی ڕاست و دروست بەکاربێنێ بۆ ئەو بوارانە بۆ ئەو سێکتەرانی کە حکوومەت خۆی ناتوانێ ئیشی کا بکە. خۆی لێرە ئێمە جا لەوانەیە لە بەرنامەی کەشا باسمان لەوە کرد بێت دایمەن دوو کەرتت هەیە، کەرتێکی گشتی و کەرتێکی تایبەت. کەرتی تایبەت برتێ لەو سەرمایەدارانەوە خاوەن ئیمکاناتانی کە لە وڵاتدا هەیە و کەتی گشتیش حکوومەتە. کاتی وەبەرهێنان ئیشەکەی چیە لە ڕاستیە؟ کاتی حکوومەت پلانی ساڵانەی هەیە و لە پلانی ساڵانەی ناتوانێت کوی پرۆژەکانی جێبەجێ بکا بۆ پارە و بجێی کە هەیەتی ئەو پرۆژانی کە ناتوانێت و پرۆژی گەورە و گرنگن یەت لە ڕێگای سەرمایەدارەکانەوە جێبەجێیەکە. لە ئێستا ئێستاش وەزارەتی پلاندانان و هەڵبەتە ئێمە زۆر بەجددی ئێستا لەم هەفتەی پێش و وا بزانم لەوانەیە دو سعاتی پێش ئێستا ئێمە لەمە قسەمان لەسەر کردبێت لەگەڵ جنابی وەزیری پلاندانانیش ئێمە لە کاری بە شێوەی پی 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 ئەم شێوەیە کە حکوومەت هاوبەشە بێت لەگەڵ کەتی تایبەت هەردووچیان پرۆژەیەک بە شێوەی تێکەوا و پێوتری مختلفت جێبەجێەکەن ئەو کات دڵتەمینیەک تۆ ئەی بە وەبەرهێنەرەکە کە حکوومەت خۆی بەشدارە تۆ ئەو کەسە دڵتەمینە لەو ئیشەی کایکا بەرامبەر بۆش حکوومەت قازانجێکی هەیە لەوەی کن ڕێژەیەک لەوە بۆ حکوومەت ئەگەڕێتەوە. بۆیە بەم شێوەیە ئەکرێ ئێمە ئێستا کاری بۆکین کە بتوانین وەبەرهێنانێکی ڕاست وەبەرهێنانێکی تەندروست جوان و لەو سێکتەرانەی بە پلان کە ئەمانوێ لەگەڵ وەزارەتەکان ئێستا ئێمە لەو هەوڵێن لەگەڵ وەزارەتەکان لەگەڵ پارێزگاکان لەگەڵ ئیدارە سەربەخۆکان و هەتا چوینە تەقایمقام و مدەنەحیەکان داوامان لێکردوون پلانی پێویست چیان هەیە لە هەر شوێنێک پێویستەکە ئێمە تا بتوانین ئەو پرۆژانەی کە پێویستن و ئەبنە هۆی بەرزکردنەوەی ژێرخانی ئابووری ئەو شوێنانە و هێنانی ڕاکێشانی خەڵکی دەرەوە بۆ ئەو شوێنانە بتوانین ئەو پرۆژانە جێبەجێ بکەین. دەستەکانتان خۆش بێت. بەڵێ کاک محەممەد، پلانی ئێوە وەکو کۆمپانیاکان وەکو تۆماری کۆمپانیاکان بۆ لەمە دواتچی دەبێت بۆ ئەوی کارئاسانی زیاتر بکەن، بۆ ئەوەی کە ژمارەیەکی باش کۆمپانیا دابمەزێت و ئەو کێشانەی کە لە ماوەی ڕابردوودا هەبووە نەمێنێت. پلانەکانتان چی دەبێت بۆ لەمە دووە؟ بەڵێ
پلانەکانی حکومەتی هەرێم ئێستا لە و بەدواوە وەک باسم کرد ئێستا کە ئاسانکاری زۆر بۆ خزمەتخواز و بۆ خاوەن کۆمپانیەکان کراوە. ئێستا بە شێوەیەکی سەرەکی ڕۆتین کەم بۆت و وەک پێم گوتی تۆمارکردن خطواتەکان و هەنگاوەکانی هەم لە تۆمارکردن و هەم لە پاکتاوکردنیش کەم بۆتەوە. ئێستا لە پاکتاوکردن ئەوەی پێویستە بە بابەتەکەی خۆمان بە دوو سەردان کۆتایی دێ کە دێ یەکەم جار بڕیار و هەموو شتەکانی بۆ دەرەچی و ئەویتر دێ. حکومەتی هەرێمیش هەنگاوی هەوەیە لە پلانیدایە کە هەموو بەشەکان و هەموو ڕێکارەکانی دامەزراندن و پاکتاوکردن بە ئەلکترۆنی بکاتن و ڕەبتیشی کابی بەسێتەوەش بە بازەکان و بە وەک هەنگاوی یەکەم بیبەسێتەوە بە بازەکان و بە دەستەبەری کۆمەڵایەتی و هەر کۆمپانیایەکی ژمارەیەکی بێهاوتای هەبی هەم بۆ بازەکان و هەم بۆ ئەوەش بۆ لە دوای لە خطواتی داهاتوش احتمالە ببەسرێتەوە بە بانکەکان و بە جیهاتی پەیوەندیدار بە چالاکی کۆمپانیا. ئاسانکاری زۆر ئێستاکە سیستەمێکی گشتگیر و لە مەرحەلەی پێگەشتندایە کە هەموو ڕێکارەکانی دامەزراندن و پاکتاوکردن و گۆڕانکاری لە کۆمپانیەکان بگرێتە خۆی. زۆر باشە. پێتان وایە ئەمانە زمینەیەکی باش دەڕەخسێنێ بۆ ئەوەی کە بتوانن کۆمپانیاکان بە شێوەیەکی باشتری لە هەرمی کوردستاندا کارەکانیان بکەن؟ خۆی ئێستا بەڕێز ئێستا کە لە یەکی 2021ەوە هەنگاوەکان زۆر بەڕێکی دەڕوا بۆ تۆمارکردنی کۆمپانیەکان. زۆر ڕۆتین و کەموکوری کە لە ساڵانی ڕابردوو هەیە بەلاندرایە. ئێستا ئاسانکاری زۆر لە تۆمارکردنی کۆمپانیەکان کرایە. یان لەبەرەوە ژمارەی کۆمپانیەکانەوەی تۆمار دەکرێن لەو شەش مانگا زۆر زۆر زیاترە لە هەندێک ساڵی ڕابردوو. یانی زۆر باشە. باش نادرایە و ئاسانکاری زیاتر بۆ کۆمپانیەکان. بەڵێ، دەستان خۆش بێ. زۆر سوپاس کاک محەممەد. کاک محەممەد وەک کۆتا پرسیار کۆمەڵێک پلانی باشی باس کرد کاک ئازیز. بێتان وایە ئەمانە بێتەوەی هەستانەوەی بواری وەبەرهێنان و سەرمایەداری لە هەرێمی کوردستاندا؟ بەڵێ. خاتوولانە مۆزوعی پلاندانان ئەبێ فێڕەهەند بێ. تۆ ناتوانیت تەنها لێک جانبوانی کار لەسەر بابەتی وەبەرهێنان و شەریکات بکەی. ئەبێ تۆ سەرەتا کۆمەڵێک کۆڵەکە هەیە بۆ وەبەرهێنان بیڕەخسێنی بۆ ئەوی بتانی وەبەرهێنانێکی بتە و شەریکاتەکان بتوانی ئەتیمادی بکەنەسەر. وەکو پێشتر باسم کرد بریتیە لە دامەزانی سیستمێکی بانقی باش کە بانقەکان بتوانن تەمویلی پرۆژەکان بکەن لە کاتێکە حکوومەت ئەگەر بۆ ماوەیەکی کاتی تەمویلکردنی ڕاگرت. دوو دامەزراندنی پلان داواکارم لە حکوومەت و لایەنەکان بتوانن کار لەسەر هێنانی شەریکاتە گەورەکانی ئیشورانس و بابەتەکانی تەئمین بکەن بۆی کاتێک کەسی وکی وەبەرهێنان لە پرۆژێکە تووشی داونەبێ یەکسە سەرمایەکەی سفر نەبێتەوە. لانی کەم کۆمپانیەکانی تەئمین بەشێ لە تعویزەکانی بەشێ لە زیانەکان بەر ئەو کێ بتوانێت تعویزی کەسی وەبەرهێن باتەوە. دوجار ئەومان بیر نەچێ کاتێک وەبەرهێنێک لە کەرتێکە ئیفلاسەکە یاخود لە پرۆژەیەکە ئیفلاسەکە یاخود لە شەریکیەکە ئیفلاسەکە لە هەچ کەرتێکە وەبەرهێنانی کرد بێت تۆ بەشێک لەو سەرەواتی ئەو وڵاتە تووشی دەڕمان کردووە. ئەمە جگە لەوەش پێویستمان بۆ یەکە یاسایەکی کار یاسایەکی کە یاخود باوای دانێن پێویستمان بە یاسایەکەی بۆ ڕێکخستنەوەی کوی سێکتەرە ئابوریەکانی ئەم وڵاتە بەجۆرێ بێ. پلانەکە مافی وەبەرهێنی ناوخۆی دەرەژی پاراست بێ، مافی حکوومەتی لە وەرگرتنی باج و زەڕی بۆ لە مستەقبەلاکە کۆمپانیاکە کەوێتە سەرپی خۆی بەدەستکەوت بێ. سێ، مافی بەکاربەر پارێزراو بێ لەم پرۆسی ئینتاجی وەبەرهێنانی کۆمپانیایە. چوار، مافی کرێکاریش پارێزراو بێ. کەواتە ئەگەر ئێمە بمانەوە پلانێ دابنین، ئەمە یەک ڕوونکردنی کەش بم لەسەروی کە چۆن پلان دانین. یەکێکی تر لەو شتانی کە ئێمە نەقسمانە لە هەرێمی کوردستانە، ئێمە نەخشەیەکی جوغرافیای ئابووریمان نییە کە پێمان بڵێ هەرێمی کوردستان لە فلان ناوچە پێویستە وەبەرهێنان لە فلان سێکتەراتیا بکرێ. بۆ سەیرەکەین زۆر تا ڕادەیەک بێ پلانی لە ماستەر پلانی شارەکانمانە دیارە. داهیدمان نەکرۆ کامە سەیرەکەین زۆربەی زەوی کوشتوکاڵەکانمان کردووە بە نیشتەجیە بوون لە کاتێکا دنیا. شرتێک کاغازیز باسی لەوە کرد کە زۆر شوێنی باشمان هەیە، زۆر زەوی باشمان هەیە، زۆر زەوی باشمان هەیە. توانی استیفادی خانوبەرەی لێ پێکە کاتێکا و شوێنە بۆ کوشتوکاڵ کەم بەرهەمە یا بێ بەرهەمە. بەڵام ئێمە سەیرەکەین باشترین زەوی کوشتوکاڵەکانمان کردووە بەچی بە پرۆژەیەک کە نیشتەجیە بوون و ئینتاجی نیە. باشم پێویستی بە کەسی شارەزانیە لەو بووە. پێویستمان بەوەیە ئێمە نەخشەکە داڕێژی نەوانێکە تایە نەخشەیەکی ئابووری وەبەرهێنان داڕێژینەوانێ کە جوغرافیای ئەو جوغرافیای کە دیارەکەی تەحدیدی شوێنی وەبەرهێنان جۆری وەبەرهێنان گرنگی وەبەرهێنانەکە بۆ ئەو شوێنە بکە. ئێمە یەک تووشێک حاڵەت بووە کۆتا قسەم ئاماژەی پێکەم. حاڵەتێک مانێ پێوتە تەرەکوزی ئیقتصادی، ینی فۆکس خراسنە سەر شوێنێک. ملاحەزەکە ئێمە ئێستا لە هەرێمی کوردستان تووشی حاڵەتی فۆکسمان خسۆسە سێ شار کە سلێمانی، هەولێر، دووە کە لە کاتێکە سێکی قەزانەییەکانمان ئیهمال کردووە کە دنیا چەندین شانسی وەبەرهێنانمان لە شوێنانەیە، چەندین دەستی کاری هێرزانمان هەیە، چەندین دەستی کارمانی کە توان ئیستیغلال ئێلو شوێنانە تیا بکەین. هەمان ئەم ڕێچکەی کە تووشی بووی کە پێوتە تەرەکوزی ئیقتصادی لە ڕژەمی پێشوا
بس پیروی کرده بود سیر معنی که سیر که اگر دراسی اقتصادی عراقین هات بود بغای کرده بود با سویسرای شرق بالام خواهد چی بصره ای خوار نو نبود بیکه بیخواته او که وقتا ایما کار لوا کن که ایما و برهنکان بپی گرینجیان بپی جوارکان بپی شوالکان داشت بکن نکره ایما هر و برهنه فکری که شهنا پیشوانه طرحی کرد با حکومت حکومت دکتر کار آسانی بقابل او دست خوش کرد زیب و تو و برهنه اگر زور با کرتی کو تقصد سپاست من سپاست آن کم بلام اوی که من میبیلم ایما البته اگر خیر بیو وضع کش برای باشی برای تو این نقش رجایی که زور جوان که به پی اوی که باس مان کرد اما باشترین جوری زویل شهر زور شهر باجر من هی و دشتی گرمان هر یکی لمانه باشه وازی لشی واز کنی البته دشتی شهر زور باشترین پروژه کشتو کالیه به لگالیش پروژه ها و باش که پیش از ازی کشتو کالیه همونی لوشیانه نظر ابی و ل ناوچی شهر باجر هم باشه و امله تریمان هی و زیتون توانین و کاملا پروژه کامانش لخوی و جاری کتر آبی با. اما اگر او پلان رای رژینو بشه و یک بتوانین مسوگری زوی و گنجایی پروژه کل لگلش شه و زکانه بردلانی با کار بینین با کارگو با فلانو نشته جیبون آنها وشین کشتو کالا کند با کار بینین با کشتو کالو آور شون سیاح کانیش جاری کدستی ببرین بشه و زی کی تازه که بیت جیسنجی خلقی داره و اما امشی و زن اگر کاری لسر بکین و اگر پلانه کمان پلانه کی تکمه بی و وسکه باش بی البته توانین کاری باش بی امش بهیمه اوی که بوله موضوع کاری لسر بکره دستان خوش بی عزیز سعید رشید برای بری گشتی و برهنه لسلیمانی هروها محمد آراز ما مساله کولجی وزرگانی زنکوی سلیمانی براز محمد سعید برای بری بدو عداتون و پشکنین و پاک تاو کدنی کمپانیا کن که برازیشان لحولی رو لگل ام آماده یا نبو سپاس با آماده بونتن سپاس بیوش که تستا بینری برنامه کم بونتا برنامه دیهاتو به تاریکی نیو به اوی عزیز دگمو شاد و بختوان بونتن